خۆشەویستەکام یۆ جە نەوەشیە فرە خراپەکە کە ڕۆما کەرۆنە جە دڵ و دەرونیما ئانە کە غەڕێ بیمێ بەخوای. ڕاغب ئەسفەهانی فەرماوە غەڕایەتی چێشە، فەرماوە هەر چێوێ ئینسان ئیعتیماد ورزۆ سەر پەشتیش پەنە بەس و ئیتر ماڵەکەش بۆ جاه و سەڵتەنەت و نامبانگش بۆ شەهوەتش بۆ شەیتان بۆ فەرماوە ئینە گر پەنەش ماچریۆ غرور فەرماوانش عجب و کیبر دوێ ڕێنێ ئەچی دووڕاوە ئینسان وردە وردە ملۆد لێ غروری فرێنێ ئا سەبەب و هۆکارێ کە ئینسانی مەغرور کەرە یۆجە سەبەبە فرە سەرەکیەکە ئانەنە کە ئینسان بە غەڵەت جە دینی یاون بە غەڵەت یاوانە جە دینی بە غەڵەت یاوانە جە دنیێ هەردوویشە بۆ بە سەبەبانە ئینسان مەغرور بۆ بە دنیێ پاسە بزانو هەر مەنەوە لاش. کافرەکێ واچێنێ یەهودیەکێ لن تمسنا النار الا ایاما معدودات ئایرما وەرمەگرو ئیلا چەند ڕوێ نەبوو دماو ئانەی کێشەمانیان نەجات مابوو ڕوایەتی وەنە فەرماوە واچێنێ تەنها 40 ڕوێ ئێمە خوا عقوبەمان بۆ نحن ابناء الله واحباؤه وەشەویسێ خوایان مێ و کوڕێ خوایان مێ و ئەپی شێوازە واچێنێ. تەسەور کەرە ئی فەهمە غەڵەتە کە دڵ مەژگ شانە دروست بێ دین شانە کە ئەنەما ئێ خاستەرێنێ جە خەڵکی ئەهل الله المختارەنێ خوای وربژاردێنێ سەر و زەمینینە ئی فەهمە غەڵەتە کارێش پە نەکردێ بێنێ کە تووش و غەڕایی بە گوناهە کەرا خراپە کەرا فێڵە کەرا جە خەڵکی محاولە کەرا خەڵکی بەرەو خراپەکاری بەرە فەساد سەر و زەمینی بڵاو کەراوە كلما أوقدوا نارا للحرب أطفأها الله. خوا وش کوشتنێ شوانە سەرزەمین بە بەردەوامی دەست و یەهودی و فەوتیان فەرماوە گر کاتێ ئینە فکر شابێ ئینە هۆکارە سەرەکیەکەش ئانەبێ کە خەلەل دین شانە پۆچی خوای گەورە فەرماوە وغرهم في دينهم ما كانوا يفترون. درێ دینەکەیشانە ئی هۆکارە شاپێ دروست بێ تەسەور کەرێنێ ئێ فرە گەورەترێن جە خەڵکی و بێ مشکلەتەرێنێ و دەشە کردە بێ گوناحکاری و تووش و غەڕایی بێ بێنێ. ئانێ کە دین شا بە لەهو لەعب گێرە بە زەعیفی دەستگێرە دینەکەیشاوە. وذروا الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا. علماء فرماوە یۆجە علامەتەکە سەر و ئانەیە کە ئینسان بزانەوە غەڕابیان یان نا دین شەنە چن جدین چن بە گاڵتەوگەپ دینەکەشکەرە و گۆشمەوە گاڵتەوگەپش کرد گۆشت نا جدیەتش نەبی دین شەنە دەلیل و ئانەنە یۆجە نەوەشیەکەش شەنە دروست بێن کە نەوەشی غەڕایەتیە. علاج و غروری ئەساسەن گەڵەوە سەر و ئیمان بەخوای چن عەقیدە پاکتەر بوو چن ئیمانە بەخوای بەقوەتەر بوو چەنی خوای زیاتر ئەشناسا بوو یاوا بینە ئان نەکەمتەر غرور گێڕۆن. اعلموا أنما الحياة الدنيا لعب وله وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد. ئی دنیا چێشە نایە تۆ یاوانی شەنە گرت تەماشا کەری ئینەنە بڕێ یاری کەرە خەریک و لەهو لعبینێ بڕێ فەخر کەرا بین و یەکترینە ئێ شاماچۆ وەڵا من زارۆڵەم فرەتەرە ئەو شاماچۆ زەڕم فرەتەرە ئەخیرە نەتیجەش هەر یەک چێوە دەوڵەمەند و کافرێوە پێوە نەتیجەکەشە هەر مەردەیە ئێگەچە فرە بە سەریعی ملۆ هیچ کام ئاگاشە جەوێشان نییە وإذا ماتوا انتبهوا اینجا هایشا بوو وروانە ئینسانی ئیماندار چەند عەقیدەکەش بە قووەتتر بوو ئەنە زیاتر دەرەجە و غروری کەم بووە وەش بە ساحب مەزانەوە وەشترین چی و ئینسانی مسلمان ئەنە کە کات و لەش ساغیشەنە دوعا کەرە پێ لەش ساغیش ابن القیم فەرماوە پێی نمونەی تۆ ئیسە خوای گەورە چەمێژدانی پەنە جوان وینی یۆجە دوعاکە وەشەویسی اللهم متعنا بأسماعنا وأبصارنا ما أحييتنا. چەمێکش بە قووەتێ بێنێ گۆشێکش بە قووەتێ بێنێ ژنەوەیش فەرماوە خوایەکیان این نیعمەتە دێن پەنە پەیما درشکە یان ئێمە ساحێبش نییە ئێمە ساحێبە چێش وێمان تا مەغرورە بێمێ صاحب علمی تا مەغرور بی صاحب شهادەی تا مەغرور بی حچ هی وەهنوێڵ نییە گرچیەوەکە هێنە رب العالمین ماڵ چێشا تۆ پەنەش غەڕابی وەروانە ئینسانی ئیماندار فرە بە عاقڵانە چەنی نعمەتەکە خوای مامەڵەکەرۆ گر کاتێوەنە نعمەتەکە خوای نەخوای وینو چەنی خوای ژیۆ نەک چەنی نعمەتەکە سەر و سفرەی شۆ نیشتەرە چی بسم اللهی کەرۆ چی الحمدلله کەرۆ پرسی کەرۆ بە رب العالمین و دەست بەرۆ سوپاس و ئاڵی کەرۆ دماو نانواردەکەی کە هەنوو من نەبێ تۆ پێڵ تەرتیب کردات تۆ هۆکارەکە و سەبەبەکە ڕەخسنێ هەتاوەکو سفرە و من ڕازاوە بوو پێی گرد و نعمەتەکە پێسنن چونکە نعمەتەکە نەفرێنێ جە حەد و حساب نمەیە مهم ئەنەن ئینسان دائیمە خواوین بوو عەقیدەوەش ئەنە جوانش بوو. کەئەنەما خوای وینۆنەو چەنی ژیەو یا وە پلەو ئحسانی جە ئیمان و عەقیدەیش تەجاوەزش کردە بۆ کە ئینە فکرێ وە فرە گەورەن ئنسانی موسڵمان ڕەنگ بۆ وە وەرو ئانە ئی نەوەشیە پیسد لێ ئومەت و پێغەمبەرینە صلی اللە علیە وسلم نەمەن و نەوەشی غەڕایی بە تاک تاک دروس بۆ پەیما بە کۆکۆش دروس بوو. ڕەنگە ئێمە واسمێ خەڵک و مەسەن ئەحماوە وێما خەڵکێ فرە فرە خاسە توش و غەڕایی ما کەرو خەڵک و یاگێ وەتەری فرە فرە خاسە فڵانە گروپ فرە فرە خاسە پاسە تەسەور کەری قیامەتە نە نە گروپ و نە قەوم و نە عەشیرەت و نە هیچ مەوەرو گرد ما وەرە دەم خوانەوە كلهم آتيه يوم القيامة فردا تاق و تەنها مەمێ وەرە دەم خوای و پرسیارە ماوە نەکەرو حتى ڕەمێ ڕەمێ وفصيلته التي تؤويه ئا ئا فەسیلەی کە هەنمە ڕەمێ چەنەش ئا کۆمەڵەی کە هەنمە ئا مەنتیقەی کە هەنمە ئا زوانەی کە هەنمە گرد ڕەمێ وەرش قیامەتە خوا خوامانە کەس وێژ و نەواس و پۆرەمان وەرو ئەنە ئینە ئی عەقیدە پاکە غەڕایەتی دڵتە نەکوشو کارەڵ سەر کەرۆ گرد و نیعمەتەکە بەهن و خوای وینی بەهن وێڵ مەوینیش داوا کەرمە جەزات و پاک و پەروەردگاری ئی نەوەشێ پیسێد لێ ئومەتینە نازۆ چ ئاست و فەردەکا ئومەتینە چ ئاست و جەماعات و ئومەتینە. خوایە گیان داوا وە نەکەرمێ بە ڕەحمەت و بەزەیی وەڵ چەنە ماوەش بە یا رب العالمین کەلیماتەکێ و خوتبەکێ و گۆش گرتەکێ ما چەنە قبوڵێ کەرە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.